مامۆسایەکی کی وانە بێش ئاگرلا جەستەی خۆی بەردەدات و گیان لەدەست دەدات بەیانی ئەمڕۆ لە قەزای بەردەڕەش لە سنووری پارێزگای دۆک گەنجێک مامۆسای وانە بێژ ئاگری لە جەستەی خۆی بەرداوە و لەسەر بانی ماڵەکەی و خۆی فڕێداوە تا خوارەوە و گیانی لەدەستداوە شێخ سەعد بەرزنجی بەڕێوەری پۆلیسی بەردەڕەش ڕایگەیاندووە بەیانی ئەمڕۆ دووشەمە چواری کانونی یەکەمی 2023 هاوڵاتیەک ئاگری لە جەستەی خۆی بەرداو لەسەر بانی ماڵەکەی خۆی خستۆتە خوارەوە و گیانی لەدەستداوە ئەسەن نازانن هۆکاری ڕووداوەکەت چییە و بۆ زانینی هۆکارەکەی پەڕاوی لێکۆڵینەوەیان کردوەتەوە با پێ و زانیاریانەی کەسێکی نزیک بە میدیاکانی وتووە ئەو کەسە ناوی یاسر نایب مستەفایە و تەمەنی 28 ساڵە و پیشەی مامۆسایە و خێزاندارە و خاوەنی دو منداڵ پەڕەکانی سۆشیاڵ میدیای مامۆسایانی ناڕازی گریان لە دۆخەکە بەرداوە حکوومەت تۆمەتبارەکان بە کەمتەرخەمی بەرامبەر بە مامۆسایانی هەرێمی کوردستان بە تایبەت مامۆستایانی وانەبێژ و وای دادەنێن یەکێک لە ئەگەرەکان پەیوەندی بە باری ژیانی مامۆسا وانەبێژەکەوە هەبێت کە دەستی چۆتە خۆی و خۆی سوتاندووە